لە ڕێگەی نازور ناوبینەوە دەکرێت و بەبێ کردنەوەی کاسەی سەر. بەڵێ ئەو کەسانەی کە پێویستیان بە نەشتەرگەری ڕژێنی ژێر مێشک هەیە بەهۆی بوونی گرێیەکەوە کێن؟ لە ڕاستی ئەو کەسانەن کە یەکەم ئەگەر گرێیەکی هەبێت گرێکە فشاری خستبێتە سەر دەماری بینین ئەوە پێویستی بە نەشتەرگەری هەیە، یان ئەگەر گرێکەی هۆرمۆن دەربکات وەکو هۆرمۆنی کۆرتیزۆڵ، هۆرمۆنی گەشە، هۆرمۆنە ڕەگەزییەکان، بەڵام تەنها هۆرمۆنی پرۆلاکتین، هۆرمۆنی شیر، دەکرێت بە دەرمان چارەسەر بکرێت ئەگەر گرێشی هەبێت، لە زۆربەی کاتەکانە بە دەرمان چارەسەرەکرێت، هەندێک حاڵەتی دەگمەن هەیە کە لەو کاتانەش کە هۆرمۆنی شیر دەرەکات پێویستمان بە نەشتەرگەری هەیە. ئەگەر گرێکە با بڵێین لە ناویا تووشی خوێنبەربوون بوو لەو کاتەشا پێویستمان بە نەشتەرگەری هەیە. ئەگەر گرێکە گرێیەک بێت لە بینی هەوکردن و گرێە نەتوانین جیای بکەینەوە بۆ دەستنیشانکردنی نەخۆشەکە لە هەندێک حاڵەتی دەگمەنە پێویستەکە ئەم گرێیە نمونەی لێوەربگیرێت. خۆشبەختانە ئەو نەشتەرگەریە لە پێشووە لە ساڵانی پێشووە لە ڕێگەی کردنەوەی کاسی سەرەوە ئەکرا، بەڵام ئێستا لە ڕێگەی نازور ناوبینەوە دەکرێت و بەبێ کردنەوەی کاسەی سەر، کە ئەمەش بۆ خۆی ئاسانکارییەکە بۆ نەخۆشەکە و هەم بۆ پزیشکی نەشتەرکار. سمارت وەرچەرخانە.